سودەکانی سەما. سەماکردن بۆ هەموو تەمەنێک بەسوودە، لەوانە سوودە جەستەییەکان. سەما وەرزشە بۆیە، تەندروستی دڵ و بۆریەکانی خوێن چاک دەکات. هەموو جۆرەکانی سەما ئەبنەوەی چالاکبوونەوەی زیاتری دڵ و بۆریەکانی خوێن. لێدانی دڵ زیاد دەکات. هاوسەنگی و هێز چاکترەکات. سەماکردن جەستەی مرۆڤ لە هەموو ڕەهەندێکەوە ئەجوڵێنێت، جوڵەی لابەلاو خولاوە و هاو ئاهەنگکردنی ماسولکەکان. بۆ نەخۆشیە درێژخایەنەکان بەسوودە. پزیشکی دایبەت ئەزانێت چ جۆرە سەمایەک بۆ کام نەخۆشی و چ جۆرە پاکەوتنێک بەسوود و گونجاوە. سوودە عقلەکانی سەما توانای بیرکردنەوە بەهێزترەکات. لەڕێی چالاکردنەوەی سەنتەرەکانی نەخشەدانان و ڕێکخستنی ناومێشک، مۆسیقا کە لەگەڵ سەمادا لێدرێت ڕیتمی بەشەکانی مێشک هاو ئاهەنگ دەکات. ئالینگاری دروست دەکات. سەماکردن ناچار دەکات لە کاتی دیاریکراودا جوڵەکەت بگۆڕیت و هاو ئاهەنگی بکەیت لەگەڵ هاوڕێکەتدا. ئەمە مشقێکی زۆر نایابە بۆ مێشکی مرۆڤ لە هەر تەمەنێکدا بێت. سۆزداری هەموو کەس بۆ یەکرێت، تەنانەت کەسانی پاکەوتەش. چالاکیەکی کۆمەڵایەتیە. سەماکردن لەگەڵ هاوڕێیانتدا کاریگەریەکی باشی هەیە لەسەر تەندروستی کۆمەڵایەتی و سۆزداری. مرۆڤ دڵخۆش ئەکات لە ڕێی کەمکردنەوەی دڵەڕاوچیە و نیشانەکانی خەمۆکی و نیگەرانی. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت، بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دواڕۆژ بکەیت.